لە مەراسیم یەکدا بە ئامادەبوونی دکتۆر نەژمەدی کەریم سەرۆکی لیستی 266 یەکێتی و ئاسۆمامەند لە پرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە لێپرسراوانی حکومی و حزبی پەردە لەسەر پەیکەرێکی سەرۆک مام جەلال درا کە لەلایەن دوو برای شاری سلێمانییەوە دروست کرابوو لە پەیمانگای هونەرە جوانەکانی چەمچەماڵیش پەردە لەسەر پەیکەرێکی سەرۆک مام جەلال درا لە لایەکی دیکەوە سەرۆکی لیستی 266 یەکێتی پێشوازی کرد لە گروپێکی پێشمەرگا کە باڵای کوردستان و لە چەمچەماڵەوە بە پیادە گەیشتنە کەرکووک لە لایەکی دیکەوە هەر بۆ پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی ژمارەیەک لە خاوەن پێداویستیە تایبەتەکان لە چەمچەماڵەوە بە پیادە گەیشتنە شاری کەرکووک خۆشەویستی سەرۆک مام جەلال خۆڕسکە و لە نێو دڵی جەماوەردا جووکەرەی کردووە ئەو خۆشەویستیەش لە خۆڕان نیە بەڵکو خەبات و تێگۆشانی سەرۆک مام جەلالە لە پێناو ڕزگاری خاک و ئازادی گەلەکەی وای کردووە ببێتە خۆشەویستی هەمووان وەک پێزانینێکیش بۆ وەفا و دڵسۆزی کەرکووچیەکان بەرامبەر سەرۆک مام جەلال و وێچێتیەکەیان دوو برای شاری سلێمانی پەیکەرێکی سەرۆک مام جەلالیان دروست کردو گردیانە دیاری بۆ کەرکووک و کەرکووچیەکان لە مەراسیمێکی تایبەتشدا بە ئامادەبوونی دکتۆر نەجمەدین کەریم کاندیدی ژمارەیەک و سەرۆک لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە لێپرسراوانی حیزبی و حکومی پەردا لەسەر پەیکەرەکەی لابرا بەڕاستی ئەمە یعنی مفاجئەیەکی زۆر جوانە بۆ خەڵکی کەرکووک لە دوو گەنجی شاری سلێمانییەوە دیاری بۆ کەرکووک بنێردێ و ئەو دیاریەش کە پەیکەرێنەوە مام جەلال ئەوە هەر ئەیخەی لەسەر سەرمان چەند قۆسی بێت بەزۆر سوپاسی دکتۆر کارۆخ بکەم دکتۆر کارۆخ هەم برازای خۆشمە و هەروەها تاگەبێنین ئەوی زەمەمان شۆوە خەڵکی کەرکووک ئەم دیاریەیەوە زۆر بە نرخ وەرئەگرێ ئەگەر کوردیش کەرکووک و خانەقین و سنجار بە پیرۆزترین خاکی خۆی ئەزانێ یەکێ لەو سەرکردە بە ڕێزانەش کە لە کووردا هەموویان دیفاعیان کردووە لە کەرکووک بەڵام یەکێک لەوانەی کە زۆرترین دیفاعی کردووە لە خاکی کەرکووک و کوردستان ئەم ذاتەیە کە پەیکەری بۆ دروستکراوە و ئێمە هەموومان لێرەی ئێمە وەک دوو گەنجی شاری سلێمانی هەستاین بە دروستکردنی پەیکەری هەواڵی بەڕێز و خۆشەویستمان مام جەلال مام جەلالی تێکۆشەر مام جەلالی سەرۆک سەرۆکی جمهوری مام جەلالی ئاوەدانی کە ئێستا لێمانەوە دوورە ئێمە بە دڵ لەگەڵ تاین لە لایەکی دیکەوە گەنجێکی شاری چەمچەماڵ بۆ دەربڕینی خۆشەویستی وەفا بۆ سەرۆک مام جەلال پەیکەرێکی دروست کرد و بە ئامادەبوونی ژمارێک لە لێپرسراوانی قەزای چەمچەماڵ لاپەیمانگەی هونەرە جوانەکان پەردە لەسەر پەیکەرەکەی لابرا سڵاو لە ئەندازیار و سڵاو لە دیزاینەر و سڵاو لە هەڵگیرسێنەری شۆڕش مام جەلال لە مێژووی جیهانیشا من پێم وایە کە مێنەیە من بۆ خۆم تاریخم تەواو کردووە لە تاریخی ئەمریکا و ئەوروپا و زۆربەی وڵاتانی دنیا مام جەلالێکی تر دروست نابێتەوە وەکو پەیکەرسازێک خۆشحاڵم کە ئەمڕۆ هەستام بە دروستکردنی ئەم پەیکەرە هیوادارم چی زووە سەرۆک کۆماری عێراق بگەڕێتەوە ناومان بە زووترین کات هیوای تەندروستیەکی باشی بۆ دەخوازم لاپێناو پشتیوانی کردنی کەرکووچیەکان و لیستە سەوزەکەیان کە هەمیشە سەری یەکێتیەکانی بەرز کردوێتەوە مەفرەزەیەکی پێشمەرگە هەڵگیری ئاڵای کوردستان لە چەمچەماڵەوە بەڕێکەوتن و بە پیادە گەشتنە کەرکووک و لەلایەن دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی لیستی 266ەوە پێشوازی لێکراو لابەرامبەر دڵسۆزی و بە ئەمەکی و بۆ گەلەکەی و یەکێتیەکەی ئاڵای کوردستانیان ڕادەستی دکتۆر نەجمەدین کەریم کاندیدی ژمارەیەک و سەرۆک لیستی 266 یەکێتی کرد وەک دیارییەک بۆ قەڵاسەوزەکەی کەرکووک دواتر ئەو پێشمەرگە قارەمانانە سەردانی بارەگای مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووک یان کردو لەلایەن ئاسۆ مامەند ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و لێپرسراوی مەڵبەندەوە پێشوازیان لێکرا بەڵێ من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ کۆمەڵێ برای پێشمەرگەمان لە چەمچەماڵ و لە تێکیە و لەو ناوچانەوە هاتوون بۆ ئێرە بۆ ئەوەی پشتیوانی بۆ کەرکووک و بۆ لیستی 266 لیستی مام جەلال دەربڕن پێشوازیمان لە کۆمەڵی پیاوی تێکۆشەر پێشمەرگەی دێرین لە چەمچەماڵ و شوێنەکانی دیکەەوە بەپا هاتوون و دیسان دڵسۆزی خۆیان بۆ کەرکووک بۆ یەکێتی نیشتیمانی کوردستان دەربڕیەوە و ئەمانە پیاوی تێکۆشەر ڕۆژگارێک لە پێناو ئازادی کەرکووک و ملەتەکەمان و یەکێتی نیشتیمانی کوردستان ئەمان و
چندین پیشمگی دیگه لو پیناواده زحمت و قربانی زوری هم بینیم اما اتون بود زارشی تر لنوی و هزی پیشمگی شرشینه به زماوری گل کمان آشنا کنوام لالایشی دیگه و جماره لکمان دامانی خزای چمچمال با پیاده رویان لکرگو کردو لالایان محمد عثمان کاندید جماره سی لیستی 266 یکیدی نشمانی کرسانو پیشوازیان لکراو او کاد پشتیوانی خوان با لیستی 266 و کاندیدکانی در بری چون که یکیتی و لیست سوزکی با دیهنری خواستی سر جمچین و توجکانه ایما وکو کمان دام کومالی روژی کرکوک لشاری چمچمال و با پی ریا کمین با شاری کرکوک یوادارم خرکی شاری کرکوک دنگ بدم با 266 شبان محمد کانال یاسمانی کرکوک.